بۆ گفتوگۆکردنی زیاتر لەبارەی بەڕێوەچوونی چالاکیەکان لە ڕۆژی ژینگەی کوردستان و ئایندەی پرسی ژینگە لە هەرێمی کوردستان لە ستۆدیۆ میوانداری بەڕێز کاروان یاسین بەرپرسی نوێنەرایەتی سلێمانی ڕێکخراوی سروشتی کوردستانمان کردووە. کاک کاروان سڵاو لێبێ و بەیانیت باش. بەیانی ئێوە و بینەرانیش باش. بەخێر بێیت. سڵاو لێوەش. سپاس بۆ تۆ. با بزانین ڕۆژی ڕۆژێکی تایبەت بە ژینگەی کوردستان ئەمە بیرۆکەکەی چییە و چەندێکە ئەم ئەم ڕۆژە بەو شێوەیە دیاری کراوە؟ دیارە لە هەرێمی کوردستاندا ڕۆژی شانزەی چوار لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە ڕۆژی ژینگە دیاری کرا، ئەویش ساڵیادی کیمیابارانی دۆڵی بالیسان و شێخ وەسانانە کە لەو کاتەدا ڕژێم دەستی کرد بە ترسناکترین هێرشی ژینگەیی بۆ سەر هەرێمی کوردستان، جگە لەوەی کەوا لەناوبردنی بڵێین مرۆڤەکان بوو کارەساتێکی گەورەش بوو بۆ ژینگە کە ئەویش بەکارهێنانی چەکی کیمیایی و چەکی کۆکوژە. بۆیە لەم ڕۆژەدا ڕۆژی ژینگەی کوردستان دیاری کرا، بەدەر لەوەی کەوا ڕۆژێکی جیهانیش هەیە کە هەروەکو خۆتان لە ڕاپۆرتەکەی ئاماژەتان پێدا کە پێنجی شەشە. بەڵێ، کەواتە ئەم ڕۆژە بە دیاریکراوی لەلایەن ڕێکخراوی سروشتی کوردستانەوە دیاریکرا یان هەموو دامەزراو و ڕێکخراوەکانی ژینگەپارێزی لە هەرێمی کوردستان کۆک بوون لەسەری؟ ئەم ڕۆژە لە لایەن پەرلەمانی کوردستانەوە دیاریکراوە. خۆتان ئاگاداری ئەوەن کەوا هەموو ڕۆژێک یا هەموو مناسەبەیەکی نیشتیمانی پێویستی بە دەرچواندنی یاسا و ڕێنمایی ئەوانە هەیە. ئەمە لەلایەن پەرلەمانی کوردستانەوە دیاریکراوە، بەڵام بە تەئکید پێشنیار و هەوڵی ڕێکخراوە ژینگەییەکان بووە لەگەڵ دەستەی چاککردن و پاراستنی ژینگە. بەڵێ کاک کاروان لە ڕۆژی ڕۆژێ لەو ڕۆژە تایبەتەی کە بۆ هەرێمی کوردستان و ژینگەی هەرێمی کوردستان دیاری کراوە ئەگەر ئەمساڵ بە نموونە بێنینەوە هەماهەنگی نێوان شارەکان و ناوچە جیاجیاکان بەیەکەوە چۆن بوو؟ ئایا هەڵمەتەکە هەمووی بەیەکەوە دەستی پێکرد؟ بەڵێ ئەمساڵ بە جیا لە ساڵانی پێشتر سەرەڕای بوونی قەیرانی دارایی و دەستگرتنی ڕێکخراوە ژینگەییەکان و هەم فەرمانگەکانی ژینگە و دەستەی چاککردنی ژینگە، بەڵام ئەمساڵ توانرا هەماهەنگییەکی زۆر باش بکرێ و توانرا وەکو چۆن ئەڵێی مرۆڤ لە خۆیەوە دەست پێ بکا، ڕێکخراوە ژینگەییەکان توانیان کارێکی باش بکەن لەوەی کەوا لە خۆیانەوە دەستیان پێکرد ئەم هەماهەنگییان ئەنجام دا و توانیان لە سەرتاسەری هەرێمی کوردستاندا ڕۆژی ژینگە وەک ڕۆژێکی بڵێین تایبەت بە ژینگەی کوردستان دەنگ بداتەوە و تەواوی تاکەکانی کۆمەڵگا و دەسەڵات و هەموو ناوەندەکانیان لەم کارە ئاگادار کردەوە. کارێکی سەرکەوتوو و باشیش بوو. بەڵێ دەستان خۆش بێت. لەم ڕۆژەیا چی ئەکەن؟ کار و پڕۆژە و چالاکیەکانی ئێوەیە لەو ڕۆژەی کە بە تایبەت بۆ ژینگەی کوردستان دیاری کراوە چیە؟ ئەوەی کەوا بڵێین بە نیسبەت ڕێکخراوی خۆمانەوە، ڕێکخراوی سروشتی کوردستان پێشتر بیرۆکەیەکی هەبوو کەوا لە ژینگە یەکێکە لەو بڵێن کە ڕەمزی بۆ دانەنراوە یاخود لۆگۆیەکی تایبەت بە خۆی نییە لە جیهانە و لە باشووری کوردستان ڕێکخراوی سروشتی کوردستان بڕیاری دا کەوا لۆگۆیەک یاخود هێمایەک وەک هەنگاوی یەکەم دیاری بکا بۆ ژینگەی کوردستان، بێجگە لەوە ئێمە لە سەرجەم ناوەندە زانستییەکانی ئەو شوێنانی کەوا سنووری دەسەڵاتی ئێمەیە و لە توانای دارایی ئێمەیا بووە توانیومانە لە لە زانکۆی ڕاپەڕینەوە تاکو زانکۆی گەرمیان لە هەموو ناوەندە زانستی و پەیمانگاکان ئەو هێمایە دابەش بکەین وەکو وەبیرهێنانەوەیەک و چالاکی ئەنجام بەین و بەشدار بین لە چالاکیەکانی تر. هەروەها کارێکی ترمان کرد کە ئەمساڵ بڵێین توانیمان لە باتی ئەوەی کەوا خەڵک کۆکەینەوە و قەڵەباڵغێکی زۆر دروست بکەین کە ئەمەش خۆی هاتوچۆی سەیارە و هێنانی ئەو خەڵکە بە ئۆتۆمبێل و کۆبوونەوەی خەڵکێکی زۆر لە شوێنێکە کە توانیمان ئەوەش کەم کەینەوە ئەمساڵ ئەو کارەمان نەکرد کەمترین خەڵکمان هێنا بەڵام بە شێوازێکی تر ئەویش هێنانی ئیمزای هەزار کەس بوو لە جیاتی ئەوەی هەر هەزار کەسەکە کۆبکەینەوە و خۆمان ببین بە هۆکاری پیسبوونی ژینگە توانیمان وەکو شتێکی تازە وەکو ڕچەشکێنیەک توانیمان ئیمزای هەزار کەس بێنین لەسەر ئەو کەلوپەلانەی کە لەو ڕۆژەیا دانرابوون کە لە شووشەی فڕێدرا و هەروەها ئینجانەی بەتاڵە ئیمزاکانمان دانابوو و عەرزمان کرد لەبەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان لە سلێمانی. بەڵێ چاندنی نەمامیش هەبوو وابزانم. بەڵێ هەڵمەتی چاندنی نەمامەکانیش لەلایەن چەند ڕێکخراوێکی ترەوە لە زۆر شوێنی کوردستانا ئەم هەڵمەتە کرا، ڕێکخراوەکانی تر هەر ڕێکخراوەی بڵێین وەکو چۆن ئەڵێی کاری خۆی ئەنجام دابوو، کۆمەڵێک ڕێکخراو هەستابوون بە چاندنی نەمام. بەڵێ. بەڵێ. ئەو لۆگۆیەی کە دیاری کرا بۆ ڕۆژەکە لە چی پێک هاتووە کاک کاروان؟ ئەو لۆگۆیە تەبعەن ئەم لۆگۆیە کە من لە یەقەی خۆم داوە قرتێلەیەکە کە لە یەخە ئەدرێ. بەڵێ. دوو ڕەنگە، ڕەنگی خاکی کە نیشانەیە بۆ ڕەگەزی خاک، هەروەها ڕەنگێکی سەوز کە نیشانەیە بۆ ڕەنگی ژیان. لۆگۆکە لە لاکێشەییە و شانزە سانتیمە درێژە، بەو مانایەی کەوا شانزەی مانگ چوار سانتیم پانە، بە مانای مانگی چوار، واتە شانزەی چوار کە ڕۆژی کوردستانە. توانیمان لە ڕەنگێکی سادەیا وەکو دەستپێشخەرییەک هێمایەک بۆ ژینگە دابنێین. بەڵێ. لەم کارەی ئێوە، لەم پڕۆژەی ئێوە، بەو پێیەی کە ئەمە ڕۆژێکە وەکو چۆن لە وڵاتان ڕۆژ هەر هەر بابەتێک ڕۆژێکی تایبەتی بۆ دانراوە و ئێمەش بۆ ژینگەی ژینگەکەی خۆمان ڕۆژێکی تایبەتمان داناوە، میدیای کوردی، ڕاگەیاندنی کوردی تا چەند کاری لەسەر ئەم پڕۆژەی ئێوە کرد و تا چەند ئەم ئەم فکرەی ئێوە ئێوەی بە خەڵک ناساند؟ بە سوپاسەوە ڕێژەیەکی زۆر لە کەناڵەکان لە ڕۆژی دیارە ئێمە بۆ ئەم بۆ ڕاگەیاندنی ئەم لۆگۆیە ڕۆژی پێش ژینگە واتە پانزەی چوار پانزەی چوار لە هۆڵی ئەمنە سوورەکە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیمان هەبوو بۆ ڕاگەیاندنی ئەم لۆگۆیە بە سوپاسەوە زۆرێک لە کەناڵەکان ئامادە بوون هەندێک کەناڵی تریش بەهۆی ئەوەی کەوا کاری تریان هەبوو یاخود کاری ڕۆژنامەوانی تریان لە شوێنی ترا هەبوو نەیانتوانی بەڵام دەنگدانەوەیکی باشی هەبوو بە تایبەتی کەناڵەکەی ئێوە زۆر سپاسی هەموو کەناڵە ڕاگەیاندنەکان ئەکەین کە توانیان ئەم کارەی ئێمە بە باشی بگەیەننە خەڵک. بەڵێ بەشداریکردنی خەڵک لەگەڵ ئێوە لەو ڕۆژەیا چۆن بوو کاک کاروان؟ لە ڕاستیدا ئێمە بڵێین ئەم هێمایانەمان بەسەر ناوەندە زانستیەکانی وەکو زانکۆکان و پەیمانگاکانا دابەش کرد، دەچوینە هەر جێگایەک بەڕاستی کۆمەڵە خوێندکار بە چۆن ئەڵێی بە جۆش و خرۆشەوە یاخود بە زۆر بە گرنگییەوە ئەم کارەیان لێ وەرگرتین و هەندێکیان تەنانەت دۆستی ڕێکخراویش نەبوون، چونکە ئێمە لە ڕێکخراوەکەمان ئەنداممان هەیە و دۆستمان هەیە، بەڵکو هەر خەڵکێکی خۆبەخشانە وەکو هەستی ژینگەپارێزی توانیان ئەم هێمایانەمان لێ وەربگرن و لە ناوەندە زانستییەکانی خۆیانا دابەشی کەین، بە سوپاس بۆ وەزارەتی خوێندنی باڵا و سەرۆکایەتی زانکۆ و پەیمانگاکانی هەرێم کە توانیان ئەو هەماهەنگیەمان بۆ بکەن و بە دڵخۆشیەوە کارەکەیان پەسەند کردین. بەڵێ کەواتە کاتێک کە ئێوە بیرۆکەیەک پڕۆژەیەکی لەم شێوەیەتان ئەبێت هەوڵەیەن بیگەیەننە زۆرترین لایەن و جێگاکان لە هەرێمی کوردستان لەم کاتەیا ڕۆڵی ناوەندە ئەکادیمیەکان تەنانەت بۆ نموونە قوتابخانەکانیش چۆن ئەبینن ئایا هەماهەنگی ئەوان لەگەڵ کارەکانی ئێوەیا چۆنە؟ لە ڕاستیدا کێشەیەک لە هەرێمی کوردستانەوە هەر لە بنەڕەتەوە هەبووە، ئێمە زانکۆکانمان نەیانتوانیوە یاخود نەویستراوە یانی بڵێین ئەو سیاسەتەی کە هەبووە کە وڵاتی بەڕێوە بردووە نەیویستووە سوود لە توانای زانستی زانکۆکان وەربگرێت پێم وابێت توانای زانستی زانکۆکانمان بەرزە و گەر سوودی لێ وەرگیرایە ڕەنگە پێشتریش بخرایە لە ڕاستیدا بۆ بابەتی ژینگەزانی و ئەمانە نەتوانرا وەکو پێویست هەرچەندە دەستی پێکردووە و زانکۆکان ئیتر بە پێی سەربەخۆیی خۆیان توانیویانە یانی هەوڵیان داوە و ئەو هەنگاوانە بەرەو پێش چوون ئیشەڵا ئایندەیەکی باشیان نەبێت لەوەی کەوا ناوەندە ئەکادیمیەکان سوود بگەێنێ بە دڵنیاییەوە وڵات بە ناوەندە ئەکادیمیەکانی پێشەکەوێ تۆ گەر بتەوێت لە هەر بوارێکا کار بکەی بە تایبەتی بواری ژینگە پێویستت بە توێژینەوە پێویستت بە کاری زانستیە بێ وەک لە ئەوەی کاری گشتی و ئەوانە بۆیە بەڵێ دەتوانن کارێکی زۆر باش بکەن. بەڵێ لە نێوان ئەمساڵ و ساڵی پارا کە ئێوە بە هەمان شێوە ئەم ڕۆژە تایبەتێتان دیاری کردبوو بۆ ژینگەی هەرێمی کوردستان ئەو ئەو گۆڕانکاریانەی بۆ نموونە لە لیستی کار و چالاکیەکانی ئێوە لە نێوان ئەمساڵ و ساڵی پارا ڕووییا چی بوو؟ لە ڕاستیدا هەر وەکو سەرەتا ئاماژەم بە شتێک دا، ئەمساڵ ئێمە ڕچش هەم ڕێکخراوەکەی ئێمە و هەم ئەو ڕێکخراوە ژینگەیانەی کە هەبوون کە ڕچەشکێنێکیان ئەنجام دا ئەویش ئەوە بوو هەوڵبەن یعنی هەر شێوازی یادکردنەوەی ڕۆژەکە ژینگەپارێزیانە بێ. هەروەکو لە سەرەتاوە وتم چۆن لە خۆتەوە دەست پێکەی. ئێمە لە باتی ئەوەی کەوا بێین 25 ڕێکخراو لە بەردەم نووسینگەی پەرلەمانا کۆبینەوە، تەنها ڕێکخراوەکەی ئێمە، بەڵام بە پاڵپشتی سەرجەم ئەو ڕێکخراوانەی تر، هەروەکو لە ڕاپۆرتەکەی پێشوە پیشانتان دا کەوا لە بادینان هەمان ئەو بەیاننامەی کەوا ئێمە ڕێکخراوی ئێمە لە بەردەم نووسینگەی پەرلەمانا خوێندیەوە ئەوان لەوێ خوێندویانەتەوە. کەواتە هەموو ڕێکخراوە ژینگەیەکان بۆ ئەوەی کەوا قەڵەباڵغی دروست نەکرێ و بڵێین چۆن ئەڵێی کەمترین زیان لەو ڕۆژە بە ژینگە بگا هەوڵیان داوە هەر کەسە لە شوێنی خۆی واتە لەو شوێنەی کەوا ئەتوانێ بە نوێنەرایەتی زۆربەی ڕێکخراوەکان کە ئێمە ئەو بەیاننامەمان بە ناوی 25 ڕێکخراوی ژینگەییەوە لە زاخۆ تاکو گەرمیان تاک پێنجوێن بڵاو کردوانێ ئەمە بۆ خۆی لە خۆیان ڕچەشکێنیەک بوو. هەر وەکو ئەوەی باسیشم کرد یانی کۆکردنەوەی ئیمزای هەزار کەس لە جیاتی هێنانی هەر هەزار کەسەکە ئەمەش بۆ خۆی لە خۆیدا کارێک بوو هەروەها ئەوەی کە ئێمە کردمان خوێندنەوەی بەیاننامە بوو بەبێ وەرەقە هاوسەرۆکی ڕێکخراوەکەمان بەیاننامەیەکی لەسەر مۆبایلەکەی خۆی خوێندەوە بۆ مانایی کەوا ئێمە بتوانین تەنانەت لە پێشکەشکردنی ڕێنمایی ئەوانە سوود لە سۆشیال میدیا وەرگین یعنی بۆ ئەوەی بە خەڵک بڵێین بەکارهێنانی تەنها وەرەقەیەکیش گرنگە. هەموو ئەم کارانە کاری ڕچەشکێنین و دەستپێکێکن بۆ ئەوەی کەوا ڕێکخراوە ژینگەیەکان بتوانن لە خۆیانەوە یانی کەمترین زیان بگەیەنن بە ژینگە و ئەو پێشێلکاریە ڕابگرن. بەڵێ لەگەڵ یەکەم جاری دیاریکردنی ڕۆژێکی تایبەت بە ژینگە ئەم لۆگۆیە دیاری کرا یاخود لەم ساڵەوە ئەم لۆگۆیە لەلایەن ڕێکخراوی ئێمەوە و بە پاڵپشتی ئەو ڕێکخراوە زۆربەی ڕێکخراوە ژینگەییەکان تەنانەت دەستەی چاکردن و پاراستنی ژینگە، هەروەها نۆ ناوەندی زانستی ئەکادیمی یەعنی وەکو زانکۆکان و مامۆستایانی زانکۆ پشتگیریان پێش ئەوەی ئێمە ئەم لۆگۆیە یا ئەم هێمایە بۆ ژینگە ڕاگەیەنین پشتگیریان کردووین. ئێمە تەنها وەکو ڕێکخراوی سروشتی کوردستان لۆگۆکەمان دیاری کردووە، ڕۆژەکە خۆی دیاریکراوە و هەبووە و یادیش کراوەتەوە، بەڵام وەکو ئەوەی کە ئەمساڵ گرنگییەکی زۆرتری پێدرا، سەرجەم ڕێکخراوەکان بە هەماهەنگی لەگەڵ دەستەی چاککردن و پاراستنی ژینگەیە و لەگەڵ هەموو دامودەزگاکانی وەکو شارەوانی، هەروەها بە سوپاسەوە کەناڵەکانی ڕاگەیاندن توانیان ئەم ڕۆژە بە جیاوازتر لە ڕۆژەکانی بڵێین ساڵانی پێشوو پیشان بدەن. بەڵێ، کەواتە دیاریکردنی ئەم ڕۆژە بەو پێیەی ئەگەر بە پێی مێژووەکەی بێت ڕۆژێک بووە بۆ کیمیابارانکردنی ناوچەیەک، ئێوە لە ئێستایا کردووتانە بە ڕۆژێک بۆ پاراستنی ژینگە. ئێوە لە ڕێی ئەمەوە کە ئەم ئەم باڵانسەتان بەم شێوەیە لێ کردووە ئەتانەوێت چ پەیامێک بگەیەنن؟ ئەمانەوێ هەر وەکوو لە یەکێ لە شیعارەکانمانا بڵێین پیشانمان دابوو، ئەمانەوێ بە خەڵکی هەرێمی کوردستان و بە ڕای گشتی و بە میدیاکان و بە تاک و بە دەسەڵات بڵێین کەوا پێشێلکارییەکانی ژینگە زۆر باشتر پێشکەوتووە وەک لە پاراستنی ژینگە. ئەگەر بێتو ئێمە ئەم پێشێلکاریانە ڕانەگرین ئەوا ئایندەی ئەم وڵاتە و ئایندەی تاک بە تاکی هاوڵاتیان ژیانی هاوڵاتیان لە مەترسیەکی گەورەدایە. ئەمانەوێ ئەو بە خەڵک بڵێین، بە دەسەڵات بڵێین کەوا بەسە پێشێلکاری ژینگە و تکایە لێرەدا بۆستن، پێچەوانەکەی دەست پێ بکەین کە ئەویش پاراستن و چاکردنی ژینگەیە. سەرەڕای هەموو ئەو چالاکییانەی ئەو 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 کارانەی کە بۆ پاراستنی ژینگەی هەرێم ئەکرێن، بەڵام ئەگەر بێت و بە شێوەیەکی گشتی باسی لێوە بکەین ئایا ژینگەی هەرێمی کوردستان لە ئێستایا تا چەند ژینگەیەکی تەندروستە؟ لە ڕاستیدا بەهۆی ئەوەی کوردستان نەیتوانیوە بڵێین یاخود بەهۆی ئەو بارودۆخە ئابووری و شەڕ و جەنگانی لەم وڵاتەیا هەبووە ئێمە لە ڕاستیدا کارگەی گەورەی زۆر کە مەترسیدار بێ بۆ ژینگە بڵێن کارگەی نەوەوی یاخود کارگەی بەرهەمهێنانی ئۆتۆمبێل و ئەوانەمان نییە تا بڵێن ئەو مەترسیە گەورەی کە لە وڵاتانی تر هەیە وەکو کونبوونی ئۆزۆن و ئەو شتانە لە لای ئێمە هەبێ بەڵام بەڵام سەرەڕای ئەوە بارودۆخی ژینگەی هەرێمی کوردستان بەڕاستی لە مەترسێکی جددیدایە و ئەو کەسانەی کە تەنها لە ڕووی زانستیەوە کەمێک شارەزاییان لە بواری ژینگەیا هەبێ دەزانن کە ئەم وڵاتە چۆن کەوتۆتە کارەساتێکی ژینگەیی گەورەوە. ئێمە هەر وەکو لە بەیاننامەکەی خۆمانا خوێندمانەوە و دەستکەی چاکردنی ژینگەش لە بەیاننامەکەی خۆیانا باسیان کردبوو بڵێین ئەو کێشە ژینگەیانەی کە لەم وڵاتەی ئێمە هەیە لە کۆمەڵە خاڵە باسمان کردووە. یەکێ لەوانە بۆ نمونە هێنانی ئۆتۆمبێلێکی زۆر. هێنانی ئۆتۆمبیلێکی زۆر کە تەنها و تەنها قازانجی مادی بۆ گیرفانی چەند باڵادەستێک، چەند دەسەڵاتدارێک یا چەند بازرگانێک هەیە. هیچ ئامانجێک بۆ خزمەتکردنی خەڵک لە هێنانی ئەو ڕێژە زۆرەی ئۆتۆمبێل کە ئۆتۆمبێلی بەکارهێنانی سووتەمەنی نا دۆست بۆ ژینگە. ئەمە یەکێ لە خاڵەکان. خاڵێکی تریان بەفیڕۆدانی ئاو و پیسکردنی ئاو ئاوەکانمان، ڕووبارەکانمان بۆ نموونە ڕووباری تانجەرۆ یا هەر ڕووبارێکی تری کەوا لە کوردستانا هەیە بڵێین تێکەڵاوبوونی ئاوەڕۆ لەگەڵ ئاوی ماڵانە یاخود بڵێین لەگەڵ ئەو ڕووبار و ئاوە پاکانەی کەوا هەمانە. مەترسییەکی تریان سووتانی کەمبوونەوەی ڕووبەرە سەوزاییەکانە. هەروەکو ئێمە لە چالاکییەکەماندا لە جیاتی لە ئینجانەدا شووشەمان دانابوو، شووشەی خواردنەوەکانمان دانابوو. بەو مانایەی کەوا لەم وڵاتەی ئێمە لە جیاتی ئەوەی گوڵ زیاد بکرێ، پاشەڕۆ و هێنانی ئەو کەلوپەلانەی کە دەبنە هۆی زیانگەیاندن بە ژینگە زیاد دەکرێت. نەبوونی کەمکردنەوەی ڕووبەرە سەوزاییەکان زۆر جار تەنانەت لەلایەن حکومەت خۆشیەوە ئەنجام ئەدرێت، لەلایەن دەسەڵات خۆشیەوە. بۆ نموونە هەر بەسیترین شوێن لەم شاری سلێمانیە سەیری باخی بەختیاریکەی تەماشا ئەکەی ئەو دارستانەی کەوا لە ساڵەکانی نەوەتا هەبوو لە باخی بەختیاریا نەماوە هەمووی کراوە بە بینا یانی بە ناوی خۆشگوزەرانی یاخود بینای پشوودان و ئەو شتانە بەڵام ئەتوانرا لە دەشتەکەیا بکرێ یاخود ڕووبەرە سەوزەکان نەبڕێتەوە هەتا ئەم نەمانی ڕووبەری سەوزاییە ئەگاتەوە بۆ سنوورەکانمان کە لەلایەن وڵاتانی دراوسێوە بە بیانووی بوونی ئۆپۆزیسیۆنەکانی ئەوان یەن ڕووبەرە سەوزایەکانمان ئەسوتێنن. هەروەها ماوەیەکی تر ئەبینین کە دنیا لە هاوینا سەرەتای هاوین کە دنیا پوش و پەڵاش و ئەوانە زۆرە بێ ئەبینین چەند جار یعنی لە نزیکی شارەکان کە ڕووبەرە سەوزایەکان ئەسووتێ هەموو ئەمانە کەمبوونەوەی ڕووبەری سەوزایی دەگرێتەوە و مەترسییە. یەکێکی کە لە مەترسییەکان بەڕاستی بابەتی نەوت هەر ئەوە نییە بابەتێکی سیاسی یاخود ئەوە بێ ئەم بابەتی نەوتە لەباتی ئەوەی ئێوە ئێمە بێجگە لە خۆشگوزەرانی مادی خەڵک بەهۆیەوە بۆتە هۆی تێکدانی ژینگەی خەڵکیش لە دەرهێنانی نەوتی لە بردنی لە دانانی ئەو هەموو پاڵێوگە نایاساییانەی کە ئەو هەموو غاز و دووکەڵ و بڵێین ئەکەنە هەوای کوردستانەوە. هەروەها لە کارگەکانمان ئەو کارگانەی کەوا هەیە کارگەکانی چیمەنتۆ کارگەکانی بەرهەمێنانی شیش لە ڕاستیدا بە پێودانگێکی ژینگەیی سەردەمیانە نییە یعنی لە ڕووی زانستیەوە کە ئەو کارگانە پێویستە ڕووبەری سەوزایی کە پێوترێ ڕووبەری ئەمان یا ڕووبەری ئاسایشی ژینگەیی بۆ چواردەوری خۆیان کە پێویستە سەوزاییان لەبەر دەم بێ بۆ کەمکردنەوەی پیسبوونی ژینگە بە دەنگ یاخود پیسبوونی ژینگە بە دووکەڵ و هەموو ئەو غازانەی کەوا لەو کارگانەوە دەرەچن. تەنانەت کارەکە گەیشتۆتە ئەوەی دەستەی چاکردن و پاراستنی ژینگە یا فەرمانگە ژینگەییەکانیش بەسەر هەندێک شوێنە هەندێک لەو شوێنانەی کەوا چۆن ئەڵێی تەعدا ئەکەن لە ژینگە یاخود پێشێلکاری بەرامبەر بە ژینگەی کوردستان ئەکەن یعنی ئەوانیش لە دەسەڵاتیانە نییە چونکە لە شوێنی گەورەترەوە یاخود بە ئامانجی دیاریکراو و پلان بۆ دانراو کاری بۆ کراوە. بەلێ بەلێ کاک کاروان ئەم ئەم ڕێکخراوە ژینگە پارێزیانەی کە لە هەرێمی کوردستان هەیە چالاکوانانی مەدەنی گەر بۆ نموونە وەکو شاری سلێمانی باسی لێوە بکەین هەمووان ئەزانین ئێستا هەندێک کارگە هەن بەدەر لەوەی ئەم کارگانە ئایا مۆڵەتیان هەیە یاخود نا بەڵام ڕۆژانە کۆمەڵێک گازی زۆر ژەهراوی ئەخەنە بەرگەهەوای ئەم ئەم هەرێمەوە ئەم ڕێکخراوانەی کە ئێستا لەسەر کەیسی ژینگە و لەسەر ئەم بابەتانە کار ئەکەن ئایا نەیانتوانیوە فشار لەسەر حکومەت دروست کەن کاریگەریەک دروست کەن بۆ ئەوەی ئەم ئەم کارگانە پابەند بن بە یاسا و ڕێساکانەوە یاخود دابخرێن؟ لە ڕاستیدا ئەرکی ڕێکخراوە ژینگەیەکان هەر ئەوەیە کەوا بتوانن کە فشار لەسەر دەسەڵات دروست بکەن بۆ ئەوەی کەوا ئەو پێشێلکاریانە لەلایەن ئەو کارگانەوە ڕاگیرێ و زۆر جار فەرمانگەی ژینگە وەڵامی ئەم پێشێلکارانەی داوەتەوە و جاری وا هەبوو هەر خۆشیان خودی خۆیان هەساون بەو کارە بێجگە لەوەی کە ڕێکخراوەکان یەعنی بە بەردەوامی نووسراو و بەیاننامە و کۆبوونەوە و ئەو شتانەیان ئەنجام داوە بەڵام هەندێک لەو کارگانە بەڕاستی لەبەرئەوەی پشتیوانی ئەکرێن لەبەرئەوەی کەوا. بڵێین وەکو چۆنڵی قازانجی بۆ کۆمەڵێک دەسەڵاتدار هەیە نەتوانراوە ئەو پێشێلکاریانە ڕابگیرێ و بە ئاشکرا و بێ شەرمانەش ئەکرێ یانی بەڵام ئیتر ئێمەش ئەرکی چالاکی مەدەنی یاخود ڕێکخراوە ژینگەیەکان یا بڵین هەموو ئەو ژینگە دۆستان ئەوەیە تەنها گربوونەوە و ناڕەزایی بەیان نامە یاخود فشار دروست بکەن بۆ ئەوەی کەوا چاوی خەڵک بخەنە سەر ئەو شوێنانە و خەڵک بە شێوازێکی گشتی بتوانێت فشار لە حکومەت بکا. بەڵێ ئێمە کەواتە ئەو. بەردەوامین و ئەوانیش بەردەوامن بەڵام بەداخەوە بەڵێ. پێشێلکارییەکان زۆرترە وەک لە بەڵێ کاک کاروان هەوڵەکانی ئەو ئێمە. ئەو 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 گازانەی کە ئەخرێنە بەرگە هەوای ژینگەوە لە ڕێی بەڵێ. ئەم ئەم کارگانەوە زەرەر و زیانەکانیان چییە؟ لە ڕاستیدا ئەمە بابەتێکی زانستی چۆن ئەڵێی تایبەتە و ئەکرێ بڵێین باسی تایبەتی لێ بکرێ بەڵام بە شێوەیەکی کورت هەموو ئەو کارگانی کەوا هەیە تایبەت بە بەرگە هەوا یانەوترێ گازەکانی پەنگخواردنەوەی گەرمی بۆ نمونە دوانۆکسیدی کاربۆن دووکەڵ یاخود دوانۆکسیدی گۆگرد یاخود دوانۆکسیدی هەموو ئەو غازانەی کەوا بەرهەم دێ لە لە ماددە پلاسیکیەکانەوە یاخود لە نەوتەوە یاخود لە دروستکردنی کەلوپەلەکانەوە ئەم غازانە کاتێ یەنە ئەم بەرگە هەوایی کە چینی یەکەم ترۆپۆسفێری پێڵن چینی ژیان ئەبنە هۆی گەرم داهاتنی ئەم چینی هەوای گەرم بوونی جیانیش global warming یعنی دیاردەیەکی زۆر مەترسیدارە و ئەمە دیاردەیەکی جیهانیە یانی هەر تایبەتیش نییە بە هەرێمی کوردستان. لە وڵاتان توانایان هەیە، بەرنامەیان هەیە، یاسایان هەیە، هەموو ئەو شتانەی کەوا پێویستە بۆ ئەوەی کەوا ئەم پێشێلکاریانە ڕاگیرێ ئەنجامیان داوە و کەمیان کردوێتەوە، بەڵام لە وڵاتی ئێمە بەهۆی نەبوونی یا ببورن بەهۆی نەبوونی چاودێری یاسا و بەهۆی نەبوونی جێبەجێکردنی یاسا، ئەگەنا وڵاتێکین ئەوەندەمان یاسا هەیە ڕەنگە بتوانین خۆشگوزەرانی بخەینە دوسێ وڵاتی تریشەوە بە چواردەوریشمانەوە بەڵام لەبەر ئەوەی ئەم یاسایانەی کە دانراوە لە دەستەی چاکردن و باشکردنی ژینگە هەرچەنە وەکو ڕێکخراوە ژینگەیەکان و ڕێکخراوی خۆمان ئەی داوای هەموارکردنەوە و تازەکردنەوەیەکەین بە شێوەیەکی سەردەمیانە و باشتر بەڵام جێبەجێ نەکراوە بۆیە ئەو کارە بۆتە هۆی ئەوەی کەوا بەڕاستی ئێستا هەوای شارەکانمان یانی تۆ سەیری سلێمانی کە کە لە ڕاپەڕین یەیتە خوارەوە بەیانیان تەماشاکە چ ئینێکە بێ یاخود لە هەولێر شەو سارەکەت لە کۆڵانێکی ناو جەرگەی هەولێرا ڕاگرە بەیانی هەڵەسی سەرەکەی هەمووی سووتوێکی ڕەش لەسەر سارەکەت کەوتووە کەواتە ئەمە هەمووی نیشانەیە بۆی کەوا یاخود ئەو نەخۆشیانەی کە زیادبوونی نەخۆشیەکانی تەنگەنەفەسی و کۆئەندامی سی و شێرپەنجەکان کە ئەگەر سەرێک لە خەسەخانەی هیوا بدرێ ئەزانرێ کە بڵێن چی کراوە و چ زیانێک بە هەوای خۆمان گەیشتووە. هەرچەنە هەر وەکو وتم بەهۆی ئەو بارودۆخی کەوا هەیە هێشتا کارگەی گەورەی کەوا زۆر زیاندار بن نەهاتۆتە هەرێم و ئیشەڵا هەتا ئەو کاتەی یاساش جێبەجێ بێت ناگات چونکە بەڕاستی ئەگەر ئەو حاڵەتانە ڕووبا مەترسیەکی ڕاستەوخۆی زۆر بەپەلە زۆر خێرا ڕووەدا لەسەر ئەوە. بەڵێ کاک کاروان بەرامبەر بە هەموو ئەمانە لە هەر پڕۆژەیەکا یاخود لە هەر یادکردنەوەیەکا بینین ڕێکخراوەکان نەمام ئەچێنن لە شارەکان لە ناوچەکان بەرامبەر بە هەموو ئەو ئەو زیانانەی کە بە ژینگە گەیەنراوە چاندنی ئەم نەمامانە لە ڕووی ڕێژەوە ئایا لە ئاستی پێویستان، هەروەها سوودیان چییە؟ لە ڕاستیا هەڵمەتی باش هەیە بۆ نەمام چاندن و ئەم هەڵمەتی نەمام چاندنە لەبەرئەوەی کەوا بابەتی ژینگە تا ڕادەیەکی باش یانی بۆتە یانی چۆن ئەڵێی دەستپێکێکە بۆ ئەوەی کەوا خەمی گشتی لەم بابەتە ئەخورێ هەر ڕێکخراوێک و هەر هاوڵاتیەک بیر لەوە کاتەوە کەوا نەمامێک بنێژێ هەرچەندە بابەتەکانی ژینگە هەر تەنها نەمام ناشتن نییە بەڵام ئەمە کارێکی باشە و بە دڵنیاییەوە زیادبوونی ڕووبەرە سەوزاییەکانە و بە دڵنیاییەوە کەمبوونەوەی پیسبوونی هەوایە و هەروەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکی خۆیا فەرمێ ئەگەر قیامەت هات نەمامێکت بە دەستەوە بوو بیچێنە لەبەرئەوەی گەورەیی نەمام و چاندنی نەمام زۆر گرنگە وەکو چۆن ئەڵێی دەستپێکێکە و نیشانەیەکە بۆ ئەوەی کەوا تۆ ژینگە بپارێزی بەڵام کێشەکە لێرەدا ئەوەیە یعنی بەڕێوبەراتی شارەوانیەکان و باخچەکانیش ئەگەر. ئێوە بەرنامەیان لەگەڵا بکەن باسی ئەکەن تەنها ناشتنی نەمامەکە نییە ئایا دوایی پاراستنی نەمامەکە و ئاودانی نەمامەکە ڕاستە هەموو ڕێکخراوەکان و بە دەستخۆشیەوە فەرمانگەی ژینگەی سلێمانی لە یادی ڕاپەڕینا 5000 نەمامی ناشت بەڵام ئایا دوایی کێ ئاوێدا ئایا دوایی بەدواداچوون هەیە بۆ ئەوەی ئەم نەمامانە وشک بن یان نا ڕێکخراوی ئێمە لە بڵین ئەمساڵدا هەڵسا بە دابەشکردنی نەمام نەک چاندنی، چونکە زانیمان ئەگەر ئێمە بیچێنین نەمامەکان بەهۆی توانای ئابووری ئێمە لەوەدا نەبوو کە بتوانین لە هاوینە ئاوی بدەین یاخود توانای بەدواداچوون و ئەومان بەهۆی کەمی بودجەی ڕێکخراوەکەمانەوە نەبوو بۆیە بڕیارماندا وەکو دیارییەک بیبەخشین بە ماڵان، چۆن ماڵێک منداڵەکەی خۆی پەروەردە ئەکا، بە هەمان شێوە ئێمەش ئەم ئەرکە بسپێرین بە ماڵەکە و بتوانێ ئەم نەمامە کە ئەیان پێیانەدەین یاخود ئەمامە ئەمچێنرێ تا گەورەبوونی تا ئەو کاتەی کەوا سوودێکی باشی ئەبێ چاودێری بکرێ. بەڵێ کاک کاروان بەو هیوایەی ئێوە لەم کارانەتان بەردەوام بن و هەوڵ بەین بە هەماهەنگی لە نێوان هەموو لایەنەکان هەر کەسە و لە ئاست خۆیەوە بتوانێت هاوکار بێت لەگەڵ ئێوە و ژینگەی هەرێمی کوردستان بپارێزین بەڵێ بەڕێز کاروان یاسین بەرپرسی نوێنەرایەتی سلێمانی ڕێکخراوی سروشتی کوردستان زۆر بەخێر بێیت و دەستان خۆش بێت زۆر سپاستان سپاس بۆ ئەکەین ئێوە دەستان خۆش بێت زۆر سپاس سپاس. بەخێر بێیت دووبارە.